پێت ئەڵێ ولتكن منكم أمة يدعون إلى الخير يأمرون بالمعروف وينهون عن المنكر. ئەڵێ ئەو ئایەتە پێت ئەڵێ تۆ ئومەتێ بە پەرلەمانێ هەبێت، دەنگ بە. ئێ وەڵا نە رسول الله پەرلەمانی بوو، نە سەحابە پەرلەمانی بوو، نە دەنگیان نا، نە تابعین وایان کرد، نە تابعی تابعین وایان کرد. دێ گەر وابێ بۆی ئەڵێ بە پێم ئایەتە تۆ دەنگ نەی گوناحباری ئەچتە جەهەنەمەوە. بە پێم ئایەتە ئەڵێ تۆ دەنگ نەی ئەچتە جەهەنەمەوە. ئێستا وابێ ئێوە هەمووتان ئەوە 200 نەفەراتون بۆ عەمرە و لەوێنین، هەمووتان گوناحبار مەشن جەهەنەمەوە. کورە ئێوە قەی ناکە، ئێمە قەی نا، ئێمە ڕۆشتین تیا چوین. هاو کابرا وتی لە وتارێکا دانیشت بوو، ئەو ئەوەی تورکی نەزانێ چێتە جەهەنەمەوە. کابرا گریا، وتی بۆ چییە گریەی؟ وەڵای خەفەت بۆ رسول الله خۆم تورکی نەزانیوە. ئەویش هاتبوو ئەوەی دەنگ نایە بە حیزبەکەمە چێتە جەهەنەمەوە، وتی وەڵای من خەفەت بۆ ئیمامی عومەرە خۆم حیزبەکەی تۆ هەر نەدیوە تا دەنگی پێ بچێتە جەهەنەم. ئەمەش وای لێ هاتووە، یعنی ئێستا ئەبێ خەفەت بۆ رسول الله، سەحابەکان، هاوسەرەکانی، تابعی تابعی تابعی، ئەو هەموو عالیمە کە هەر نەیزانیوە پەرلەمان چییە و دەنگدان چییە و ئەم بابەتانە چییە، هەمووی گوناحبارە ئەگەر وابێ، چونکە ئەو فەرمانەی ئەڵڵای جێبەجێ نەکردو. ئێستا ئەمە چییە ئەم تەفسیرە؟ دەجالونە کەذابونە ما لم تسمعوا أنتم ولا آباؤكم، نەخۆتان نە باو باپیرانتان شتی واتان نەبیستووە. هەر بگەڕێرەوە بۆ 100 ساڵ لەمە پێش باپیری باوکی زین و گەرەوە بڵێ شتی وا بیستووە. ئەو ئایەتە کەس وا تەفسیری کردووە نییە، کەس ئاوا ئایەتی تەفسیر نەکردووە برا. هەر ئایەتێکت بۆ هێنن، هەر فەرمودەیەکت بۆ هێنن بۆی تووشی گومڕاییەکت کەن، بڕۆ بزانە رسول الله چۆن تەطبیقی کردووە. تۆ فەرمانە پێکراوە کێ ئوسوەت بێ؟ رسول الله. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر. ئەگەر تۆ بەتەمای الله لە خۆت ڕازی کەیت و لە قیامەتا ڕزگارێ بێ، ئەبێ بگەڕێیتەوە بۆ پێشەوایەتی رسول الله صلی الله عليه وسلم لە تطبیقکردنی ئەم دینە. کاکە ئەو ئایەتەی وا تطبیق نەکردووە. تاو تێگەشتم تۆ درۆکەی، تێگەشتم تۆ شتێکی هێناوە باو باپیرانیشم نەیبیستووە لەسەری نەبوو. تەواو کێ هێناوێتی ئەو شتە لە ئەساسەوە؟ کێ هێنای؟ کوفری عالەمی هێنای، هەمووان ئەزانین. ئەسڵەن ئێستا باسمان کرد دەزگای ڕەند لەسەر چی محاسبە دەکا بۆ دیموکراسی قبوڵ ناکەی. باشە ئیسلامی ئەمریکی کە متوربەیە بە دیموکراسی ئەبێ قبوڵی. ئەم دینە کاکە تۆ بێ وریابی تیا، ئەمە هەمووی ئومنیەی شەیطانە، ئەمە هەمووی تەزیزی شەیاطینە کە ئەنێرێتە سەریان، ئەمە هەمووی وەحی شەیاطینە. تۆ بێ جیاگەیتەوە لە کەلامی ئەڵڵا، نابێت تێکەوی پێی، نابێ هەڵخەڵەتی پێی. و دڵنیاش بن خەڵکێکی زۆر هەڵە خەڵەتێن نەمانە، خەڵکێکی زۆر زۆر هەڵە خەڵەتێن و پێیان هەڵە خەڵەتێنێ. رسول الله صلی الله عليه وسلم ئەفەرمێ من لە دەجال ناترسم لەسەر ئێوە، لەو ئیمامە گومڕاکەرانە ناترسم. ئیمام ابن رجب ئەفەرمێ بۆ رسول الله صلی الله عليه وسلم مەترسی دەجال بە کەمتر ئەزانێ لە مەترسیەوان. بۆچی؟ چونکە کە دەجال دێ رسول الله صلی الله عليه وسلم خۆی فەرموویەتی مكتوب بين عينيه كافر يقرأه كل مؤمن، لە نێوچوانی نووسراوە کافر، هەمووی ئیماندارێ بۆیە خوێنرێتەوە. بەڵام ئەم کێشەکە لە ناوچوانی نەنووسراوە کافر. زۆر ئیماندار هەیە پێی تێ ئەکەوێ بە دوو کرداری چاکی، بە دوو جوکە جوکی بە دیار کامێرایەکەوە، بە دوو تورەکە بردن خواردن بردن بۆ فەقیرێک و هەژارێک. خۆ باسمان کرد ئێمە ئەسڵەن قوڕەیش ئەوەی زۆر زۆرە کرد، سیقای حاجیە کرد و سەرپەرشتیە کردن و خواردنی حاجی هەمووی دابی نەکرد کە بە هەزاران حاجی ڕویان نەکردان وڵات، بە عەمەلیشیان نەهاو. بۆیە بەڕاستی تۆ ئەبێ ئاگادار بی کاکە، بزانی ئەمانە یەکەم جاریە خۆی لێگا بەچی مصلحی اجتماعی، ئەوێ کۆمەڵگا ئیسلاح کە مینبەرێ وەرەگرێ لە ئیعلامە دەسەکا بە باسکردنی کێشەکانی گەنج و کێشەکانی خانەوادەکان و خێزانەکان و کێشەکانی مناڵان و بۆیانە گریە و شیوەنیان بۆکا و خۆی سەغڵەتەکا بۆیان و دوایی ئەبێ بە پارێزەری مافەکانیان دیفاعیان لێکا و ئەبێ ئەمانە حەقی خۆیان وەرگر و نابێ وابن و نابێ وابن و نابێت. تۆ وازانی ئەمە دڵسۆزە و ئەمە دڵسۆزی دینە، دڵسۆزی میلەتە، دڵسۆزی ڕەوشتە. ئەنجا دواییە ئەبێ بە دەروونزان لەسەریان، بەرنامەی دەروونزانی و بانگیانەکا و کێشە دەروونیەکانیان حلەکا و ئەم بابەتانە. ئەنجا دواییە ئەڵێ دەنگم پێ بە خۆی هەڵبژێر. ئەسا ئەمەی هەمووی لەبەر چی بوو؟ بۆ ئەوەی تۆ بیخەیتە جێی خوا، لەوێ یاسا و بۆ دانێ، حرامە بۆ حەڵاڵکە، حەڵاڵە بۆ حرامکە. باشە بۆ ئەوە دەجالیش کە یەکەم جار حەزەکەم بزان وەکو موسلیحیە چاکەکاریە لەسەر زەوی. کاکە من هاتووم لەم شەڕ و شۆڕ و نەهامەتی لەسەر زەوی هەیە ڕزگارتان کرد. دوایی ئیدعای عیلمەکە، دوایی ئیدعای پێغەمبەرایەتیەکە، دوایی ئیدعای خوایەتیەکە، ڕێک هەمان فیکرە، هەمان سیستەما وایەت. خەڵکیش پێ خەڵەتێن. بۆیە ئاگاداری خۆت بە، هەڵمەخەڵەتێ بە دەجالونە کەذابون. الأئمة المضلين. رسول الله صلى الله عليه وسلم ئەمانەی بەوانە ناو بردووە. بەچی ناوی بردوون؟ رؤوسا جهالا، کۆمەڵێ سەری گەورەی جەهل. بەچی ناوی بردوون؟ رويبضة، ينطق فيها الرويبضة، وان ناوی بردوون. ئەمە مواصفاتەکانیانە. تۆ بێ ئاگادار بی حاڵی علم و علەما و طالب علمەکان لە آخر زمانە چی لێ.